وقود المفوضية الانتخابية هناك الحقيقة حوالي 3000 شخص من الذين عملوا مع المفوضية، بعضهم لما يفوق أكثر من الآن أكثر من 10-12 سنة. المتظاهرين المطالبين بالعقود مع المفوضية الآن بالبوابة القريبة على لجنة على فندق الرشيد يضربون، وبعضهم في حالات خطر، وألقوا قبض على 5 منهم. هذا الأمر غير مقبول الحقيقة، وأنتم لجنة أمن ودفاع تصل بوزارة الداخلية، ليش يعني متظاهرين سلميين ليش يضربون بهذه الطريقة؟ بناوی خوای گەورە و میهرەبان برایان و خوشکانی خۆشەویست هاوڵاتیانی بەڕێز، بابەتێک لەو بابەتانەی کە ئێمە وەکو فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان شانازی پێوە کەین و بەندەش بە شکڵی شەخسی لە سەرەتای دروستبوونی ئەم کێشەیەوە لە ساڵی 2019 هەتا وەکو ساڵی 2023 کە لە 35 2023 بڕیاری 23 320 لانجومنی وزیران درچو و ام کشهی چاره سر کرد، ایمه لگل ام برایانه گره بستکانی کومیسیون که ظلمه کی زوریان لیکرا بداخوا هم للاین حکومت عراق و هم للاین هر دو حزبی ده صلات و کل کومیسیون بالا دستی که غونیان هی و جماره کی زور لمانا خلق خرای جگیان و کشکان ل 2019 و دستی پی کردوا. حەزەکەم بەرچاوی میدیا و ڕایگشتی ڕوون بێ، ئەمەش دووبارە نەبێتەوە بە یەکێکی تر لەو مزایەتدانەی کە بەداخەوە ئێمە هەر دەستکەوتێکەکەین بۆ خەڵکی هەرێمی کوردستان. خێرا چەندین پەرلەمانی فراکسیۆنە جیاوازیەکان قوتبنەوە کە ڕەنگە ڕۆڵێکیان بوو بێ، کتابێکیان کرد بێ، تەلەفۆنێکیان کرد بێ، هەواڵێکیان پرسی بێ. ڕاستە بەس نەک کێشە بە تەلەفۆنێک و نە بە هەواڵپرسی، نەک و نە بە مەحەل نابێ و ناشرینە تۆ نکولی بکەی لە جوهدی ئەو کەسانەی کە لە دروستبوونی ئەم کێشەیەوە وەکو بەندە لە سەرخەت بوون بۆ ئەم بابەتە و وەکو فراکسیۆنی یەکگرتوو. ئێمە لەسەر شەقام لەگەڵ ئەم بەڕێزانە بووین، لەناو ئۆفیسەکانمان لەگەڵ ئەم بەڕێزانە بووین، لەناو زیندان لەگەڵ ئەم بەڕێزانە بووین کە کاتێ ئەمان داوای حەقی خۆیانیانە کرد. ئێستا ناوەکەی نایەنم بەس کە گوێی لە منە زۆر باشە زانێ، نوێنەرانی ئەمانە ئەبران لە ئاسایش شەقکاری ئەکران بۆ ماوەی زیاتر لە 20 ڕۆژ. من خەریک بووم هەتایەکێک لەو بەڕێزانە لە زیندان بێنینە دەرەوە کە بەناحەق و بە زوڵم ئەبران شەقکاری ئەکران لەسەرەوەی کە داوای مافەکانی خۆیانەکەن، دوای ئەوەشی کە نان بڕاو کرابوون، دوای ئەوەشی کە زوڵمیان لێکرابوو. لەم شورتەی ساڵحێش لە بەغدا کاتێ هاتن بۆ خۆپشاندان لێیان ئەدرا، ئێمامان کردە سەر وەزارەتی ناوخۆ و ئەچوینە ناو سجنەکانی شورتەی ساڵحێ لەوێ لەگەڵیان بووین کە بریندارە بوون لە خەستەخانە لەگەڵیان بووین، لە شەقام لەگەڵیان بووین، لە ناو هۆڵەکانی پەرلەمان و کۆبوونەوەکانی پەرلەمان بەردەوام لەگەڵ ئەم بەڕێزانە بووین. دەرگا و دڵمان، دڵ و تەلەفۆن و ماڵ و ئۆفیسمان کراوە بۆ ئەم بەڕێزانە لە 2019 هەتا ئێستا.